بارانبارینی دوو شەو و دوو ڕۆژی ڕابردوو لە سنووری ئیدارەی سۆران کە بارانەکە ڕێژەیەکی زۆر باریوە لە ناوچەکەم ئەوای کردووە کە بەشێکی زۆر لەو کانیاوانە بژێنەوە کە بەهۆی بارانبارینی زۆرەوە دەژێنەوە. ئەمە کانیاوەکانی کاریمارانن لە گەلی عەلیبەگ. ئەم کانیاوانە کاتێکە ژێنەوە کە باران چەند ڕۆژێک لەسەر یەک ببارێتن و وای کردووە کە تەواوی کانیاوەکان لێرە بژێنەوە. لە ئێستادا هاوڵاتیان لێرە لا ئەدەن. دیارە ڕێگاکە ڕێگایەکی گشتیە، هاوڵاتیان بۆ وێنەگرتنی یادگاری لە ناوچەکە لا ئەدەن و وێنە لەگەڵ سروشتی ئەم کانیاوانە ئەگرن. دیارە دیمەنێکی جوانیشی بە ناوچەکە بەخشیوە. هەر ئەمە وای کردووە کە ئەم هاوڵاتیانە لێرە لابدەن و وێنەی یادگاری لەگەڵ ئەم دیمەنە جوانانە بگرن. لێرە دیارەندێک هاوڵاتی سەرقاڵی ئەوەن کە وێنەم بگرن. من ئەسمەلایەن سلااوت لێوێتن چۆنە لێرە لاداوە؟ بە قورعان گەشتی زۆر خۆشێکی زۆر خۆشە و بەهۆی باران بارێنێکی زۆر ئەو کانی شات هەموو تەقیە حالم زۆر سەردان دەکە و بە حکمی ئەوەی زەوجی خۆشە و جێشتی زۆر خۆشە و هەر قەدیمیش گەشتیار دێنێ گەری عەلیبەگ. گەری عەلیبەگ زێشی گەشتیاریە و زۆر خۆشە و ئەم کانیاوانە تا چەندە دڵگیرن؟ چیوا لەو هاوڵاتیانە کە لێرانە لابدەن؟ وەڵاهی کەشوهاوای کوردستانەکەمان سای سەرێ ئەو ئەمن و پاراستەی ئەمن و ئاسایشەکە و هەر ئەوەیە. زۆر سپاس دەکەین، زۆر سپاس. دیارە هاوڵاتیان دڵخۆشن بە ژیانەوەی ئەم کانیاوانە، ئەم بارانبارینەیکەوە ئەم دوو ڕۆژە لە ناوچەکە باریوە. دیارە بە شێوەیەکی گشتی ڕێژەی بارانبارین لە سنووری ئیدارەی سۆران لە ماوەی 24 کاتژمێری ڕابردوودا ڕێژەیەکی باشی باران باریوە. ئەم ساڵ تاوەکو ئەمڕۆ 282 ملیم باران باریوە بەراورد بە ساڵی ڕابردوو کە ڕێژەکەی زۆر زیاترە لە ساڵی ڕابردوو کەوە تاوەکو ئێستا ساڵی ڕابردوو 121 ملیم بارانباری بوو. ئەمە شوای کردووە کە هاوڵاتیان بەو بارانبارینە دڵخۆش ببن. دیارە لە ناوچەکە بەهۆی بارانبارینی زۆر لە ناوچە شاخاویەکان بە تایبەتی ڕێگای گەلی عەلیبەگ، ڕێگای بێخاڵ، ڕێگای باڵەکایەتی لە کاتی بارانبارین وا ئەکاتن کە بەشێک لە ئەو بەردانەی کە لە چیاکانن بێنە خوارەوە. بۆی ئەمە لە کاتی بارانبارین زیاتر مەترسی بۆ شۆفێران دروست دەکات. بۆیە پێویستە لەم کاتانەدا بە وریاییەوە شۆفێری بکەن لە ناوچەکە. دیارە سەبارەت بە بەفربارینیش لە سنووری ئیدارەی سۆران لە مەرزی نێودەوڵەتی حاجیۆمەران لە ئێستادا بەفربارین هەیەوە لە ناوچە شاخاویەکان بەفرباریوە. بەڵێمە تەواوی زانیاریەکان بوون لەبارەی کەش و هەوای ئیدارەی سۆران.